بەناوی خوای گەورە. مامۆستا ئارام عەبدولڕەزاقم لە ئامادەیی ڕزگاری کوڕان. قوتابیانی ئازیز، دەرسی ئەوڕۆمان باسی پرسیارە وەزارییەکانی بەندی شەشەم کەرتی سێم سکپڕی دەکەین. ئەو پرسیار وەزاریانەی کە لە 2010 وە تا 2023 لەسەر کەرتی سێم باس کرایە هاتیتەوە، دێن پشت بەخوا ڕوونی دەکەینەوە حەلیشیان ئەکەین. ئەمە لە بەندی شەشەم کەرتی یەکەم زانیمان نێرە کۆئەندامی زاوزێ چیە و لە چ پێکهاتووە، بەهۆی کەمە دابەشبوونەوە نێرە تۆوەخانەکانی دروست کرد بەرهەم هێنا کە ژمارەی کرۆمۆسۆمەکانی کەم بووە بۆ 23 کرۆمۆسۆم. لە کەرتی دووەم زانیمان مێ لە چ پێکهاتووە، مێیە لە هەردوو هێلکەدانەکانی دەگوتمان هێلکە بەرهەم دێنن کە گەمیتە، ئەویش لە ڕێگای کرداری کەمە دابەشبوونەوە ژمارەی هێلکەی بەرهەمهێنەر ژمارەی کرۆمۆسۆمەکانی کەم بووە بۆ 23 کرۆمۆسۆم. لە کەرتی سێیەم باسی سکپڕی دەکەین کە تۆ لەگەڵ تۆ ڕێکەوتی هێلکە بکە لە جۆگەی ڤالو پیتێن ڕووەدا، ئایا کە پیتێن ڕوویدا سکپڕیەکە کو دروست ئەبێ؟ کەنی سکپڕیە؟ هۆرمۆنەکان چنە؟ دێین باسی ئەو کردارە دەکەین لە کەرت سێ کە پرسیاری وەزارەکان لێ هاتیتەوە. پرسیاری یەکەم ئەرێ لە کاتی منداڵبووندا لە کاتی منداڵبووندا گرژبوونی لووسە ماسولکەکانی منداڵدان کاتێک لە کات دایک کاتی ئەوەیتی کە کۆتایی ڕۆژەکانی سکپڕیتی کرداری بەڕەڵاکردنی منداڵ دەست پێ دەکاتن ئایا لووسە ماسوولکەی منداڵدان ئەرێ گرژ دەبێ؟ ئەمە گوتمان لە ئەنجامی گرژبوونی سێ هۆڕمۆن وا دەگاتن کە دیواری لووسە ماسوولکەی منداڵ گرژ بێت. ئەو هۆڕمۆنانە چنە؟ هۆڕمۆنەکان پرۆستاگلاندین، ئۆکسیتۆسین، ئیسترۆجین. پرۆستاگلاندین، ئۆکسیتۆسین، ئیسترۆجین. ئۆکسیتۆسینەکە ئەگەر بە بیرتان مابێت لە بەندی پێنجەم کەرتی دووەم کاتێک کە دەمارەخانەکانی ژێر لە دەمارەخانە دەردانی ژێرلان گوتمان ئۆکسیتۆسینی بەرهەم هێنا لەو کاتی باسمان کرد ئاگادار بن. هەندێک جار پرسیار وەزاری دێتەوە لە جیاتی ئیسترۆجین پرۆسترۆن دێتەوە ئەبینین ئۆکسیتۆسین ئۆکسیتۆسین پرۆستاگلاندین پرۆستاگلاندین بەڵام لە جیاتی ئیسترۆجین پرۆسترۆنی دانێ ئاگادار بە هەڵنەخەڵەتی بەو شتەی کەواتە لقی سی وەڵامە ڕاستەکەیە. پرسیاری دوو، لە کرداری پیتێندا باشە کاتێک کە لە کرداری پیتێن چ ڕوودەداتن با بزانین ئەمە گۆتمان لە جۆگەی ڤالوب سەدان ملیۆن تۆ مێیە سەدان ملیۆن تۆ نێرە تۆیەکان دەخاتە دەکاتە ناو زێ ڕێبازی تۆ لە مێمان هەیە لە نێرەشمان باس کرد بوو لە مێدا تۆیەکان لە مل لە زێ ئەستە ملی منداڵدان منداڵدان بۆ هەردوو جۆگەی ڤالو دەڕواتن لەوێندەر زۆربەی تۆیەکان دەکوژرێن لەلایەن ژینگە ترشەکەی مێیەوە. ئەڵێن سەدان ملیۆن تۆ ئێستا بوویتە چەند تۆیەک دەوری هێلکەی داوە. بەڵام ئایا ئەو ئەو هێلکەی کە ئەو تۆیە کە دەستە ناو هێلکەی ئایا هەموو بەشەکانی تۆیەکە دەچن؟ با بزانین یان نا. ئەمە گوتمان دوو بەشی دەچن. تۆخانە سێ بەش بوو، ناوچەی سەر، ناوەندە پارچە قامچەکە، کلکەکە. تەنها ناوچەی سەر لەگەڵ ناوەندە پارچە دەچتن قامچی بەجێ دەمینێتن باشە لە کرداری پیتێم ئەی هەموو بەشەکانی تۆ دەچێتە ناو سایتۆپلازمی هێلکە هەموو بەشەکان ئەڵێ هەموو نەخێر هەموو نییە کەواتە وەڵامی ئەی هەڵەیە بی لەوانەیە چەند تۆیەک بە هێلکەوە بنووسێن بەڵێ چەند تۆیەک بە هێلکەوە دەنووسێن یانی ئەو هێلکەکەیە ئەگەر هێلکە بیزن چەند تۆیەک هەوڵی سمینی هێلکە دەداتن هەمیشە یەک تۆ بێکەوە دەنووسێت نەخێر تەنها ناو تۆ دەچێتە ناو سایتۆپلازمیەکە نەخێر کەواتە تەنها ئەڵێن لقی بی لەوانەیە چەند تۆیەک بە هێلکەوە بنووسێت، چەند تۆیەک هەوڵی سمینی هێلکە دەدەن بۆی پیتێن ڕووبداتێن. پرسیاری سێیەم، ڕاستەوخۆ دوای پیتێن، کە پیتێن ڕوویدا لە کوێ؟ لە جۆگەی ڤالۆ. ڕاستەوخۆ دوای پیتێن، هێلکەی پیترا هێلکەی پیتراوەکە هێشتا لە جۆگەی ڤالوپدایە، هێلکەکە دەست دەکات بە زنجیرە دەست و دابەشبوونێکی ئاسایی پێی دەڵێن چ؟ شەقبوون. ئاگاداری ئێرە بە بابە گیان. هێلکەی پیتراو کە ئێستا دوو ئێنە، دوو کۆمەڵەی کرۆمۆسۆمیە. هێلکەکە ڕاستەوخۆ دابەش دابەش دەبێت. شەق ئەبیتن یەکە ئەبتە دوو خانەی ئەبتە چار. شەقبوون ڕووەدا. شەقبوون ژمارە خانەکانی زیاد دەکاتن باشە ئەبتە morula. هەتا ئێستا ئەوە لە چەندە لەناو جۆگەی ڤالوبدایە بەڵام morula ئەویش دابەش دەبێتن خانەیەک دروست دەکە پێ دەڵێن پێ دەڵێن چێ پێ دەڵێن blasto چیکڵدانە blasto چیکڵدانەکە ناو منداڵدانە ئەوانش لەناو جۆگەی ڤالوبدانە ئەو ڕیزبەندەی هێلکەی پیتراو ئەبتە شەق بوون ئەبتە morula ئەبتە blasto چیکڵدانە بەو ڕیزبەندەی ئاگادار بە. پرسیاری چارەم، لە کام قۆناغەکانی سکپڕی کۆرپەلە دەست بە جوولە دەکات؟ بەڵام دایک هەست بە جوولەکەی پێ ناکات، هەست بە جوولەکەی ناکات دایک. سێیەکی یەکەم، سەرەتای سێیەکی دووەم، کۆتایی سێیەکی دووەم، سێیەکی سێیەم. لە سێیەکی یەکەم کۆرپەلە دەجوولێ، بەڵام دایک هەستی پێ ناکات چونکە زۆر بچووکە، وتمان درێژەکەی 5 سانتیمەترە. لە کەی دا کەس پێ دەکەن لە سێیەکی دووەمدا. پرسیاری پێنجەم، ئەو پەردەی کۆرپەلەی کەوا دەوری کۆرپەلەی داوە لە زیان دەیپارێزێت هەروەها بە شێداری دەیهێڵێتەوە کام پەردە بوو؟ chorion ە یان allantois ە یان تورەکە زەردە یان تورەکە سەراوە؟ تورەکەی سەراو کە شلەی سەراوی تێدایە کۆرپەلە لە زیان دەپارێزێت و هەروەها بە شێداریش دەیهێڵێتەوە. پرسیاری شەشەم ئاگادار بن ناوکە پەتێک باشە ئەمە گوتمان کۆرپەلە لە ڕێگەی ناوکە پەتکە بە وێڵاش دەبەسرێتەوە. کۆرپەلە بە وێڵاش دەبەستێت. بەڵێ. یەک خوێنبەر و، ئاگەدای ئێرە بە، یەک خوێنبەر دوو خوێنهێنەری تێدایە. لێرە شتێک بابە جا. لە وێنەکەی چ نووسرا؟ لە وێنەکەی نووسرایە ناوکە خوێن ناوکە لە ناو ناوکە پەتێک بەپێی وێنەکەی لە ناو ناوکە پەتێک نووسرایە دوو خوێ نووسرێ چ خوێنبەرەکان یەک خوێنهێنەر و دوو خوێنبەری تێدایە نووسرێ ناوکە خوێن نووسرایە ناوکە ناوکە خوێنبەرەکان لەگەڵ نووسرایە چ خوێنهێنەر ئەوە لە وێنەکەی نووسرا گەدار بە لە وێنەکە لە وێنەکەی نووسرێ بەڵام لە شەرحیاتەکەی نووسرایە خوێن هێنەرەکان خوێنبەر و خوێن هێنەرەکان یان لێرە کێشەیەکمان نیە ئاگادار بە باشە بە پێی وێنەکەی ئەڵێن چێ یەک ئەڵێ یەک خوێنبەری تێدا دوو خوێن هێنەری تێدایە نەخێر بە پێی وێنەکەی تەماشەکەین نێ یەک خوێن هێنەری تێدە کە ڕەنگی سۆرە لەگەڵ دوو خوێنبەریشی تێدایە سی، دوو خوێنبەر و یەک خوێنهێنەری تێدایە ئەوە پێی وێنەکەی. کەواتە لقی A و C ڕاستە، ئەڵێن لقی دال A و C ڕاستە. پرسیاری حەفتەم، کام لەمانە ڕاستە؟ پرسیاری حەفتەم، کام لەمانە ڕاستە دەربارەی قۆناغی چیکڵدانە لە سوڕی هێلکەدان؟ ئەوە لە بەندی لە کەرتی دووەمیش باسەکەی هەبوو. ئەم قۆناغە لە باسمان کرد بوو ئەم کام لەمانە ڕاست دەربارەی قۆناغی چیکڵدانە؟ تەماشا بابە جان قۆناغی گوتمان چیکڵدانەمان هەیە قۆناغی هێلکەدانانمان هەیە لەگەڵ قۆناغی تەنی زەردمان هەیە باش. بە ڕیزبەندی. ئەم قۆناغە دەست پێ دەکات کاتێک هێلکەدان ڕوو دەدات. نا هێشتا دەستی پێ نەکردیە. ئەرێ ئەوە دەست پێ کرد ئەجا ڕووی دێ؟ نەخێر. ئەم قۆناغە کۆتایی دێت کاتێک خەستی هۆڕمۆنی تەنی زەرد زۆر بەرز بێت. بەڵێ کە خەستی هۆڕمۆن لێرە سەبر سەبر بەرز دەبێتەوە. کە خەستی زۆر بەرز بوو تەواو هێلکە دەردەپەڕێ ئاستا و قۆناغەی کەواتە لقی B وەڵامەکە ڕاستە ئاگادار بە. پرسیاری هەشتەم، سەرچاوەی هۆڕمۆنی پڕۆجسترۆن کە بەستراوە لە پارێزگاریکردنی ناوپۆشی منداڵدان بە درێژایی ماوەی سکپڕی. بە درێژایی ماوەی سکپڕی هۆڕمۆنی پڕۆجسترۆنی کە ناوپۆش منداڵدان دەپارێزێت بۆ ئەوەی کۆرپەلە لەبار نەچێتن چێ دەریدەداتن تەنها تەنی زەرد تەنها وێڵاش تەنی زەرد و وێڵاش و چیکڵدانە یان ئەوی بێکەوە تەماشا بەجام گوتمان یەک 14 بیستوە سوڕی مانگانەکە ونیە بیستوە ڕۆژە سوڕی کردانەکان لە قۆناغی. لە کەنجی هێلکەدان ڕووەدا یانی کەنجی هێلکە دەپیتێندرێ. پاش ئەوەی هێلکە لە ڕۆژی 14 دەرپەڕی چوە ناو جۆگەی ڤالوب، ئێستا کەتۆتە ناو چەند کەتۆتە ناو قۆناغی تەنی زەرد. باشە یعنی لە 14 ڕۆژی دووەم هێلکە دەپیتێندرێ ئەگەر تۆ هەبوو بەشی باسەکەی. باشە لێرە تەنی زەرد لێرە تەنی زەرد هۆرمۆنی پڕۆسترۆن بەرهەم دێنێ. باشە بۆ تەنی زەرد هانی پاش ئەوە تەنی زەرد هانی وێڵاش دەداتن لە ماوەیەکی زوو بۆی هۆرمۆنی HCG بەرهەم بێنێتن. HCG هانی تەنی زەرد دەداتن بۆ ئەوەی بەردەوام ئیسترۆجین پرۆسترۆن بەرهەم بێنێ. بەڵام کە گەیشتە وێڵاش پێگەشت ئێستا خۆی وێڵاشەکە خۆی هۆرمۆنی پرۆسترۆن بەرهەم دێنێتن. کەواتە تەنی زەرد و چ تەنها وێڵاش تەنها تەنی زەرد هەردووکیان ونیا کەواتە لقی A و B بە درێژایی ماوەی سکپڕی ئاگادار بە بە درێژای ماوەی سکپڕی. پرسیاری نۆ کام لەمانە کۆرپەلەی پێ جیا دەکرێتەوە؟ کۆرپەلەی پێ جیا دەکرێتەوە لە ماوەی سێیەکی دووەم ئاگادار بە سێیەکی دووەم چی ڕوویدا لە کۆرپەلە؟ دەماغ و دڕکەپەتک دەست بە دروستبوون دەکەن ئەوەی سێیەکی یەکەم ئاگادار بە ئەوانەی سێیەکی یەکەمن دەتوانرێت لێدانی دڵی کۆرپەل ببیسترێت؟ بەڵێ لە سێیەکی دووەم دەتوانرێت دڵی کۆرپەل ببیسترێتن. پەلەکان دەست بە دروست بوون کەواتە ئەڵێ تەنها لقی B ڕاستە. پرسیاری دەیەم، ئەو لوولە خوێنانەی، لوولەی خوێن، کە لە گۆچکەکانی کۆریۆنیدا هەن، باش بەرەو ناوپۆشی منداڵدان درێژ دەبنەوە، لە کێ دروستی کردیە گۆچکەکانی کۆریۆنی؟ گۆتمان ئەلەنتۆیەسەکە دروستی دەکاتن ئاگادار بن. پرسیاری 11، دەتوانرێت کۆرپەلە لە بەرکەوتنەکان بپارێزرێت؟ پرسیارەکەی ترە بەڵام بە شێوازشکە هاتیتەوە لە ڕێگای چیە؟ لە ڕێگای پەردەی سەراو دەتوانیت کۆرپەل لە بەرکەوتنەکان بپارێزین. پرسیاری 12، پزدان ئەمانە دەگرێتەوە. وێڵاش تورەکەی سەرا و تورەکەی زەردێنە. ئەڵێن وێڵاش لەگەڵ پەردەی سەرا و تورەکە زەردێنەکە، پەردەی سەرا و تورەکە زەردێنە یان A و B پێکەوە ڕاستە. ئەڵێن چێ پزدان وێڵاش دەگرێتەوە، تورەکەی سەراو دەگرێتەوە، لەگەڵ ناوپۆشی منداڵدان نەینووسێ کەواتە لقی A و B ڕاستە. پرسیاری 13. کام لەمانە لە سێیەکی یەکەمی سکپڕی ئاگادار بە ڕوو نادا، سێیەکی یەکەم بەڵام ڕوو نادات نەک ڕووەداتن ئاگادار بە دروستبوونی وێڵاش دروستبوونی لەوێ ڕووەدا دروستبوونی پەردەکانی کۆرپەلی لە سێیەکی یەکەمە دروستبوونی ئێسکە پەیکەر دروستبوونی دەمارە کۆئەندام ئێسکە پەیکەرەکە لە سێیەکی یەکەم ڕوو ناداتن ئاگادار بە. پرسیاری 14، کام لەمانە ئیسترۆجین دەردەدات؟ چی ئیسترۆجین دەردەداتن؟ ئەمە ئەڵێن تا ئێستا ئیسترۆجین چیکڵدانە خانە لە قۆناغی چیکڵدانی بەرهەمی دێنێتم، هەروەها لە قۆناغی تەنی زەرد تەنی زەرد بەرهەم دێنێت، بەڵام ئێستا کەنجیم وەک وەڵامدانەوەیەک بۆ هۆرمۆنی هاندەری تەنی زەرد. باش منداڵدان، ببورن، هێلکەدان، جۆگەی ڤالۆ، پلاس و چیکڵدانە، لە هێلکەدان هۆڕمۆن بەرهەم دێنێتن مونیا. پرسیاری 15، کام لەمانەی خوارەوە لە دایکەوە ناگوازرێتەوە بۆ کۆرپەلە؟ لە دایکەوە ئەمە گوتمان دایک خۆراکە مادە و هۆڕمۆن و گاز و شتی وا داتە کۆرپەلەکەیەوە لە ڕێگای ناوکەپەتک و وێڵاشەوە، ئەی چی ناداتێ؟ خڕۆکەی سووری خوێن، خڕۆکە سوورەکانی خوێن، خوێنی کۆرپەلە و دایک تێکەڵ نابن ئاگادار بن. پرسیاری 16، دەتوانرێن دەستنیشانی سکپڕی بکرێت؟ سکپڕی دەتوانین دەستنیشانی بکەین لە ڕێگەی پشکنین بۆ چێ؟ لە ڕێگەی هۆرمۆنی HCG یەوە دەتوانین هۆرمۆنی دەستنیشانی سکپڕی بکەین. دەڵێ چێ؟ پرۆسترۆن، ئیسترۆجین، هۆرمۆنی کۆریۆنی. کە پێی دەڵێن HCG یەکەیە. پرسیاری 17، هۆرمۆنی پرۆسترۆن لەلایەن تەنی زەردەوە دەردەدرێت؟ B هانی دەست وە دابەشبوونی خانەکانی ناوپۆش منداڵدان دەداتن؟ دەست وە دابەشبوونەکەی ئی چێ بوو؟ ئی هۆرمۆنی ئیسترۆجین بوو. لە سوڕ هێلکەدان. لە قۆناغی تێکەڵدانە بەرزترین ئاستی هەیە؟ نەخێر پڕۆجسترۆن لە کەواتە تەنها ئەڵێن لقی A لەلایەن تەنی زەردەوە دەردێتین کەنجیم لە قۆناغی تەنی زەرد ئەتوانین بڵێن لە 14 ڕۆژی دووەم لۆی لە تێک نەچم بۆ بیرت بێتەوە. پرسیاری 18 کام لەمانە ڕاستە؟ دەربارەی هۆرمۆنی هاندەری سیکڵدانە دەربارەی FSH لە سیکڵدانە خانەکانەوە دەردەدرێت؟ نەخێر. لە ژێر مێشکەوە دەردەدرێت؟ هانی گرجبوونی منداڵدان دەداتن؟ هانی گەشەسەندنی وێڵاش دەدات؟ ژێر لانێک لە ژێر مێشکە ڕژێمینە ئەڵێن ژێر لانێک هۆرمۆنی دەرپەڕاندنی هاندەری سکڵدانە بەرهەم دێنێت لە ڕێگەی لوولە خوێنەوە کە لە پلی پێشەوەی دەکا پلی پێشەوە هۆرمۆنی هاندەری سکڵدانە بەرهەم دێنێتن ئەویش دێتن کاری هێلکەدانەکان دەکاتن. پرسیاری 19 نزیکەی دوای هەفتەیەک لە پیتێن دوای چەند هەفتەیەک لە پیتێن بلاستۆسی کردانە نوقم دەبێت لە ناوپۆشی منداڵدان لە چ کردارێک؟ لە کرداری چەقین. کاجی چەقین ڕۆدا لە پیتێن تا چەقین هەفت ڕۆژی پێویستە دوای هەفتەیەک لە پیتێن چەقین ڕوئەداتن چ شتێک دەچەقیتن بلاستۆسی کردانە. پرسیاری 20 لە کاتی منداڵبووندا گرژبوونی لووسە ماسولکەی منداڵدان دووبارە هاتوو ئاگادار بن. بۆی کام لەمانە دەبێتن گوتمان بۆی پرۆستۆگلاندین، ئۆکسیتۆسین، ئیسترۆجین. ئەگەر دیقەت دەنێ پرسیارەکە هەندێک جار دووبارە بوویتەوە پرسیارە وەزاریەکان. پرسیاری 21 کام لەو هۆرمۆنانەی دێن دەبنە هۆی ڕوودانی هێلکەدان؟ چ شتێک وا دەکاتن هێلکەدان ڕووبداتن؟ پرۆسترۆن، هۆرمۆ یان لقی بی هۆرمۆنی هاندەری تەنی زەرد LH. ئاگادار بە تەنی زەردم هەیە قۆناغی تەنی زەردم هەیە هۆرمۆنی هاندەری تەنی زەردم لێک جیا بکەوە هۆرمۆنی هاندەری سیکڵدانە FSH یان ئۆکسیتۆسین ئەڵێن لقی بی هۆر LH ەکە وا دەکاتن هێلکە دەربپەڕێتن. مستەنا جۆگەی ڤالۆب. پرسیاری 22 کام لەمانە بەشداری لە دروستبوونی وێڵاش دەکات؟ کێ وێڵاش دروست دەکات؟ پەردەی سەراو و کۆریۆن، بی، پەردەی سەراو و توورەکەی زەردێنە، سی، کۆریۆن و توورەکەی زەردێنە، دی، کۆریۆن و ناوپۆشی منداڵدان. گوتمان کۆریۆن گەشە دەکات و لە شێوەی پلە پەنجە لە شێوەی پلە پەنجە دەچن پێ دەڵێن گۆچەکانی کۆریۆنی گەشە دەکات و بەرەو ناوپۆشی منداڵدان وێڵاش دروست دەکاتن کۆریۆن و ناوپۆشی منداڵدان ئەڵێن وێڵاش دروست دەکاتێ. پرسیاری 23 لە ماوەی سێیەکی سێیەم، ئەو جارە سێیەکی سێیەم تۆ ئاگادار بە، لە ماوەی سێیەکی سێیەمی سکپڕی پێستی کۆرپەلە بە گەندەموو دادەپۆشرێت، نەخێر لە سێیەکی سێیەم گەندەموو ون دەبێت، ئاگادار بە. بی، کۆرپەلە وەڵامدانەوەی بۆ دەنگە بەرزەکان دەبێت، بەڵێ. بەڵام هێشتا مارتین ئاگادار بە. سی، کۆرپەلە دەتوانێت پەنجەی گەورەی خۆی بمژێت؟ نەخێر. لە سێیەکی دووەمە، کەواتە تەنها لقی بی ڕاستە ئاگادار بە. پرسیاری 24، لە ماوەی سێیەکی دووەمی سکپڕی ئەو جارە سێیەکی دووەم هاتیتەوە. پێستی کۆرپەلە بە گەدەموو دادەپۆشرێت. ئاگادار بە. لێرە باشە پرسیارەکانی کوە؟ بەڵێ ڕاستە بەڵام ئەی بی لەوانەیە کۆرپەلە پەنجەی گەورەی خۆی بمژێت تەماشای بەرگی کتابی بکەنێ بەرگی یەکەمی کتابی زیندەزانی پۆلی دوازدەکە کۆرپەلە پەنجەی گەورەی خۆی مژیە کەواتە لقی ئەی و بی ڕاستە گرمان پرسیار بێتەوە بەرگی کتابەکە تۆ بێتەوە ئێ بخۆ سێیەکی دووەمە لەم وێنەیدا کۆرپەلە لە کام سێیەکدایە ئەڵێن لە سێیەکی دووەمدایە پرسیاری 25. لە سێیەکی سێم دووبارە هاتووە لە ماوەی سێیەکی سێیەمی سکپڕیدا کۆرپەلە درێژەکە 34 سانتیمەترە ئەوەی سێیەکی دووەمە ئەوە هەو نییە هەڵەی وەڵامەکەمان لقی بی چەوری مادە لەژێر پێستی کۆرپەلە دەنیشێت بەڵێ بزانم ئایا وەڵامی ڕاست وەڵامی ڕاستی تری تێدا یان نا سی ئێسکە پەیکەری کۆرپەلە دەست بە دروستبوون دەکەن ئەوە سێیەکی دووەمە مووی نەرم کە پێ دەڵێن گەندەموو. لەسەر پێستی کۆرپەلە گەشە دەکات، ئەوە سێیەکی دووەمە. کەواتە هەوڵدە هەموو جارێ وەڵامە هەڵەکان ببینیەوە لۆی دڵنیا بی کە کامە وەڵام ڕاستە. پرسیاری 26 کام لەم ئەگبین پرسیارەکان ئەگەر هەوڵدا پرسیار وەزارەکان زۆر حەل بکە پرسیارەکە زیندەزات لۆ ئاسانە بی بابە جان. پرسیاری 26 کام لەم هۆڕمۆنانەی خوارەوە بەشداری دەکەن لە کرداری بەڕەڵابوونی منداڵبوون؟ ئەوە دووبارە هاتووە ئاگاداربە جارە و بە شێوازێک دێتەوە. A ئۆکسیتۆسین B پرۆجسترۆن C هۆرمۆنی هاندەری تەنی زەرد. تەنی زەرد ڕۆڵی هەبوو؟ نەخێر. پرۆجسترۆن ڕۆڵی هەبوو؟ نەخێر. ئۆکسیتۆسینەکە هاتەوە. گریمان جارێ بێتەوە برێ پرۆستاگلاندین ڕاستە، ئیسترۆژین ڕاستە. بەس تۆ لەسەر وێنەکەی ئاگادار بە. ئەوە کۆرپەلەیە، ئەوە پلان سوچکردان لە ڕۆژی نۆیەمی سکپڕیدا ئاگادار بە. لەم شێوەیەدا ئەو بەشەی بە ژمارە چار ئاماژە پێکراوە، ئەوە ژمارەی چارە. لێرە ئەگەر دیقەت دانی ئەوە تورەکە زەردیان ڕەنگی زەرد بوو نیە؟ بەڵام ئەو کاتی بە ڕۆژ سپی هات بۆ ئەو کاتی. ئەوە ئاماژە پێکرا بریتیە لە چ؟ ئەوە بریتیە لە تورەکەی زەردێنە کە خانەکانی یەکەمی خوێن بەرهەم دێنن. فرمانەکەی. پرسیاری 29 سکپڕی ئەو کات سکپڕی ئەو کاتەی بۆشایی دەست پێ دەکات کانجی سکپڕی دەست پێ دەکات ئەو کاتی گوتمان پاش هەفتەیەک دوای هەفتەیەک لە پیتێن پلاستۆچیکڵدان لە ناوپۆشی منداڵدان دەچەقی، چەقین یەکەم ڕۆژی سکپڕیە. ئەوە سکپڕی کەنجی دەست پێ دەکات کاتی کە چەقین ڕوویدا. پرسیاری 30 ئەوش لەسەر وێنەیە چە بابەجان هەمان وێنەکەیە بەڵام لێرە دیقەت دێ بەوش ئەوە بەو شێوە ئەو لایە ئەگەر دیقەت دەنێ لە لایەکی ئەوە پەردەی کۆریۆنیە لەوانەیە باش دەرنەچووبی لە لایەکی تورەکەی زەردێنە ڕەنگی کەسکە وایە ئەرێ ئەو ڕەنجە کەسکە کە بە ژمارە چار ئاماژەی پێکردیە فرمانەکەی چە ناری ناوی چیە ئاگادار بە ئەڵێ فرمانەکەی چیە ئەڵێ لوولەی خوێن دروست دەکەن ئەو لوولە خوێنانە ناو گۆچکەکانی کۆرۆنی پەیدا دەکات لە allantois دروست دەبن لە پەردەی allantois دروست دەبن. پرسیاری 31. کام لەمانە ڕوودەدات لە ماوەی منداڵبووندا؟ ئەوە دووبارە بینی چەند جارێک و دووبارە بیتەوە پرسیارانە لە ماوەی منداڵبووندا. گرژبوونی لووسە ماسولکەکانی منداڵدان و ملی منداڵدان. هەتا ئێرە ڕاستە، بەڵام ملی منداڵدان و زێ، ملی منداڵدان و زێ ئەوە چی بەسەر دێ؟ خاو دەبێتەوە. ئاگادار بە. کەواتە وەڵامی A هەڵەیە. خاوبوونەوەی لووسە ماسولکەکانی منداڵدان نەخێر. منداڵ لووسە ماسولکەی منداڵدان خاو نابێتەوە، گرژ دەبێ، ئەوەش هەڵەیە. C. گرژبوونی لووسە ماسولکەکانی منداڵدان باش. خاوبوونەوەی لوو ماسولکەکانی ملی منداڵدان و زێ. تا ئێستا ئەوە ڕاستە ئاگادار بە بزانم دی چ دەڵێ. خاوبوونەوەی لووسە ماسولکانی منداڵدان. منداڵدان خاو نابێتەوە هەوڵدە و لە دوای وەڵامە هەڵەکان بگەڕێ پێش ئەوەی پرسیارەکەی حەل کەی. ئەمە ئەڵێ وەڵامی ڕاست هەڵبژێرە. ئەتۆ ڕاستەوخۆ ڕاست مەچوو پرسیار کامە پرسیار ڕاستە هەڵبژێرە. بزانە A لۆ هەڵەیە لۆ دڵنیا بی B لۆ هەڵەیە. وەڵام هەڵەکان دیتۆ بە ئاسانی وەڵام ڕاستەکە دەست دەکەویتن. دەقی C ڕاستە. 32. ئەندامەکانی هەموو کۆئەندامی کۆرپەلە، هەموو کۆئەندامی کۆرپەلە دەست بە دروستبوون دەکەن، کەنجین لە کۆتایی سێیەکی یەکەم، کۆتایی سێیەکی دووەم، یان سەرەتای سێیەکی سێیەم، یان کۆتایی سێیەکی سێیەم. لە کۆتایەکەی هەموو کۆئەندامەکان دەست بە دروستبوون دەکەن ئەو کاتی ونیە یان ئایا لە سەرەتای سێیەکی سێیەم یان ئایا لە کۆتای سێیەکی یەکەم سێیەکی دووەم هەونیە کۆتای سێیەکی سێیەم هەونیە ئایا ئەندامەکانی ئەندامەکانی هەموو کۆئەندامی کۆرپەلە هەموویان دەست بە دروستبوون دەکەن دەستیان پێکردە نەک تەواو بوونیان. دەستیان پێ کردیە ئایا لە کۆتای دەست پێ دەکاتن یا لە سەرەتای؟ ئایا لە کۆتای سێیەکی چەندە ماوە؟ سەرەتای سێیەکی سێیەم یان کۆتایی سێیەکی یەکەم؟ خۆی لە سێیەکی یەکەم دەست پێ دەکا بەڵام چی نووسیە؟ سێیەکی دووەم، سێیەکی سێیەم، لۆ یەک تێکداتن سەرەتای سێیەکی سێیەم کەواتە ئەڵێن سێیەکی یەکەم کۆتایەکەی باشە؟ پرسیاری 33، خواردنەوەی کحول خواردنەوەی کحول و جگەرەکێشان، بەکارهێنانی دەرمانی ناپێویست لە ماوەی سکپڕیدا دەبێتە هۆی چ؟ دەبێتە هۆی ئاستەنگی ژیری و جەستەی توند لە کۆرپەلە لە بەندی چاریش باس کرا. دەبێتە هۆی لەبارچوون، گوتمان لەبارچوون زیاتر دەکاتن. دەبێتە هۆی کەمی کێشی کۆرپەلە لەدایکبوو. کەواتە هەموو وەڵامەکان دروستن ئاگادار بن. پرسیاری 34، ئەو پرۆستاگلاندینەی بەشدارە لە بەڕەڵاکردنی کرداری منداڵبوون بەرهەم دەهێندرێن لەلایەن کێ؟ ناوپۆشی منداڵدان، پەردەکانی کۆرپەلەی وێڵاش، ناوکە پەتێک ئەڵێن لە پەردەکانی کۆرپەلەی. پرسیاری 35، ئەوەیان کەرتی دووەمیشە. ئافرەت توانای هێلکەدانانی نابێت لە ماوەی سکپڕیدا، هەر کەرتی سێیەمە، ئافرەت توانای هێلکەدانانی نابێت لە ماوەی سکپڕیدا. بۆچی کاتێک کە دایک سکپڕە هێلکەیەکی نوێ بەرهەم ناهێندرێتن؟ ئەڵێن چونکە هەردوو هۆرمۆنی پرۆجسترۆن و ئیسترۆجین کەم دەبن. نەخێر ئەگەر هۆرمۆنی ئیسترۆجین پرۆجسترۆن کەم بوون یانی کەوتنە سەر خوێن ڕووەدات. بی هۆرمۆنی پرۆجسترۆن و ئیسترۆجین بەرز دەبنەوە، هۆرمۆنی FSH کەم دەبێتەوە لە خوێن. بەڵێ چونکە بی ئەگەداری ئەو دوانە بن ئەوانە لە خوێن کەم دەبنەوە، FSH کەم دەبێتەوە دەرنادرێتن. پرسیاری 36، ئەو هۆڕمۆنەی ئەو هۆڕمۆنەی کە هانی تەنی زەرد دەدا ئەو هۆڕمۆنەی کە هانی تەنی زەرد دەدات بۆ بەردەوامبوونی بەرهەمهێنانی هۆڕمۆنەکانی لە ماوەی سکپڕیدا، وتمان وێڵاش لە ماوەیەکی زوو هانی تەنی زەردە بۆ ئەوەی ئیسترۆجین بەرهەم بۆ ئەوەی ئیسترۆجین پرۆسترۆن بەرهەم بێنێت، بەڵام هۆڕمۆ چ هۆڕمۆنێکە کە وێڵاش بەرهەمی دێنێتن HCG ئەوە چۆن بابە جان تەماشا. وێڵاش لە ماوەیەکی زوو HCG بەرهەم دێنێ ئەڵێت HCG بڕۆ بە تەنی زەرد برێ بە تەنی زەرد برێ بەردەوام ئیسترۆجین و پرۆسترۆن بەرهەم بهێنێتن هەتا گەورە دەبی هەتا وێڵاش خۆی پێ دەگەینێ کە وێڵاش خۆی گەورە بوو ئەو کاتی بە خۆی ئیسترۆجین پرۆسترۆن بەرهەم دێنێتن بۆی ناپۆش نەدان بپارێزێ. کەواتە لقی سی HCG ەکە ڕاستە هۆرمۆنی کۆریۆنی هاندەری توخمە ڕژێنەکان ڕاستە. 37، بۆچی لە باری ئاساییدا تەنها یەک تۆو سەرکەوتوو دەبێت لە سمینی هێلکە؟ چونکە ئەڵێن ئەو گۆڕانکاریانە هەندێک گۆڕان کە تۆ کەرتی دووەمە پرسیارە کاتێک کە تۆ چوە ناو سایتۆپلازمی هێلکە گۆڕانکاریەک لە پەردەی خانەی هێلکە ڕوودەدا بۆی توێکانی تر نێنە ژوورێ ئەو گۆڕانکارانەی لە پەردەی خانەی تەواو ڕوودەداتن نەخێر هەڵەیە تەنها یەک تۆ دەتوانێت بە هێلکە بنووسێت نەخێر تەنها ئەو تۆی بە هێلکەوە دەنووسێت دەتوانێت ئەنزیمەکانی سمی بەکاربێنێت نەخێر ئەو گۆڕانکە A و B C هەڵەیە کەواتە کامە ماوە بزان تاکید کەینەوە ئەو گۆڕانکارن لە پەردەی خانەی هێلکە ڕوودەدەن پاش چوونە ژوورەوەی تۆ یارمەتی دەدەن لە قەدەغەکردنی هەر تۆوێک خانەیەکی دیکە کە بتوانێت بیسمینی نەتوانێت بێتە ژوورەوە هێلکە. پرسیاری 38، چەقین ئەڵێ چ تەماشا پرسیارە ناکە بابە جان. چەقین لە ناوپۆشی ئەستوورەکەی منداڵدان ڕووەدات. یانی چەقین لە ناو منداڵدان ڕووەدات. ئەدی شەقبوون لە چی ڕووەدات؟ شەقبوون لە جۆگەی ڤالوو بوو. وەنیە؟ مۆریۆلە لە جۆگەی ڤالوو بوو. پرسیاری 39 لەسەر وێنەکەیە. لەم شێوەی بەرامبەردان کام ڕانووس ئاماژە بەو پێکهاتەیە دەکات کە خوێنهێنەر و خوێنبەرەکانی تێدایە؟ تەماشێ لێرە نووسری خوێنهێنەر و خوێنبەرەکان. خوێنبەرەکان یانی چەند خوێنهێنەر خوێنبەرم هەیە؟ دووم هەیە. خوێن بەر خوێن لە کوێ دەر لە ناو ناوکە پەتکدایە کام ڕەنووس ناوکە پەتکە لێرە ڕەنووسی چارەکە ناوکە پەتکە. پرسیاری 40، لە هەفتەی سێیەمدا هەفتەی هەفتەی سێیەم سکپڕ ئاگەدار بە سێیەکی سێیەم نییە ئەوە هەفتەیە هەفتەی سێیەم دەماغ و دڕکەپەتی کۆرپەلە دەست بە دروستبوون دەکەن دایک هەست بە جوولەی کۆرپەلە دەکات. یان هەردوو باڵەکانی کۆرپەلە دروست دەبن، لەشی کۆرپەلە پارێزگاری لە پلەی گەرمی چەسپاوی خۆی دەکات، تەنها ئەڵێم وەڵامی A. دەماغ و دڕکەپەچی کۆرپەلە دەست بە دروستبوون دەکەن لە ڕۆژی 21 هەفتەی سێمە دڵ دەست بە کاری خۆی دەکاتن دروست بوونیە. پرسیاری 41 کام لەمانە لە ماوەی سێیەکی دووەمی سکپڕی، ئەوجارە سێیەکی دووەم ڕوو نادات، ئاگادار بن لە سێیەکی دووەم ڕوو نادات نەک ڕووەدا. کۆرپەلە دەتوانێت وەڵامدانەوە بۆ دەنگە بەرزەکان هەبێت، ئەوە ڕاستە، ئەوەی سێیەکی سێیمە، بەڵام با دڵنیا بیەوە دەتوانێت لێدان دڵی کۆرپەلە بیسرێت، بەڵێ و ئەوە وەڵامە ڕاستە، بەڵام ئەمە ئەوەندەیە کە هەڵەیە، ئاگادار بە. سی، ئێسکە پەیکەری کۆرپەلە دەست بە دروستبوون دەکەن، بەڵێ ئەوەش ڕاستە. کۆرپەلە دەخەوێت و هەڵدەستێت، بەڵێ. سێ وەڵامی ڕاستە، بەڵام ئەڵێتە چ؟ ئەڵێتن پرسیارەکە ئەڵێ ڕوو نادا، یانی هەڵەکەم دەوێت کە لقی A ڕاستەکەیە. 42، هەموو ئەمانە دەربارەی وێڵاش ڕاستن. جگە لە، کە گۆتی جگە لە یانی من وەڵامە هەڵەکەم دەوێت، ئاگادار بە. سیان ڕاستن ئەوەی هەڵەی ئەو ئەوم دەوێتن سیان ڕاستن ئەوەی هەڵەی ئەوم دەمەوێ ئەی پاش تێپەڕبوونی نزیکەی دوو هەفتە بەسەر پیتێن دەست دەکات بەسەر بە دروستبوون بەڵێ پاش ماوەیەکی کەم لە منداڵبوون دەکرێتە دەرەوە بەڵێ ئەوە ڕاستە وەڵامە ڕاستەکەم ناوێتن. سی، لە قۆناغی زووی هەفتەی دووەم، لە قۆناغی زووی هەفتەی دووەم دوای پیتێن دەست دەکات بە دەردانی بڕێکی زۆر لە پرۆجسترۆن و ئیسترۆجین، نەخێر گوتمان وێڵاش لە ماوەیەکی زوو لە هەفتەی دووەمی لە ماوەیەکی زوویدا وێڵاش هۆرمۆنی HCG بەرهەم دێنێتن. ئەوە بڕێکی زۆر پرۆسترۆن و ئیسترۆجین بەرهەم دێنێت نەخێر کەواتە ئەو وەڵامە هەڵەیە ئەمە ئەوەمان دەوێت باشە بابەجان. دی وێڵاش پێک دێت لە گۆسکەکانی گشت گۆسکەکانی کۆریۆنی ئەو بەشەی ناوپۆشی منداڵدان کە درێژ دەبێت بۆ ناویان. کەواتە تەن لقی سی هەڵەیە وەڵامی هەڵەکەم دەوێ. 43 کام لە پەردەکانی کۆرپەلەیی خوارەوە بەشدارن لە پێکهاتەی وێڵاش؟ چی وێڵاش دەروست دەکە؟ گوتمان لایەکی کۆریۆنی وابوو؟ ئەلەن هاتووە بزانم دووبارە ببووتەوە allantois و allantois و تورەکە زەردێنە نەخێر تورەکە زەردێنە و کۆریۆنە سەراو و کۆریۆنە allantois و کۆریۆنن ئەو دوانە وەڵامە ڕاستەکەیتیان پرسیاری 44. لێرە پرسیاری 44 هۆرمۆنی کۆریۆنی هاندەری توخمە ڕژێنەکان دەردەدرێت لەلایەن چێ چێ HCG دەرەدا؟ تەنی زەرد نەخێر وێڵاش وێڵاش هۆرمۆنی کۆریۆنی یان HCG دەردەدرێتن لەلایەن چێ لەلایەن وێڵاشی گەشە کردووە. پرسیاری 45 ڕیزبەندی تەواو بۆ ڕووداوەکانی گەشە و پەرەسەندنی کۆرپەلە لە ماوەی قۆناغەکانی سکپڕی دیاری بکە. لێرە بابە جان کوی دانێم؟ بە پێی هەفتەکان ئەو گۆڕانکاریانەی لە هەفتەکان ڕوو ئەداتن ڕیزبەندی کردیە بزانم چی ڕاستە. تەماشا بابە جان کو حەریکە. یەکەم، لەشی کۆرپەلە دەتوانێت پارێزگاری لە پلەی گەرمی چەسپاوی خۆی بکات. کۆرپەلە لە چ سێیەکدا پارێزگاری لە خۆی دەکاتن؟ لە سێیەکی سێیەم. ئەوە سێیەکی سێیەمە. باش. دوو، ئێسکە پەیکەر دەست بە دروستبوون دەکات. کەنج ئێسکە پەیکەر دەست بە دروستبوون دەکات؟ لە سێیەکی دووەم. باشە سێیەم پەنجەکان دروست بب. پەنجەکان لە سێیەکی یەکەم بەڵام هەفتەی چەندەمە هەفتەی پێنجەم بە هەفتەی پێنجەمی دەیە هەفتە و سێکان تێکەڵ کردیە چارەم وێڵاش دەست دەکات بە دروست بوون وتمان لە هەفتەی دووەمە باش پێنجەم دوو چاو دوو گوێ دروست دەبن دوو چاو دوو گوێ کەنجینە هەفتەی چەندەم بوو؟ هەفتەی کەنجیم و دوو چاو دوو گوێ هەفتەی پێنجەم بوو نەبوو؟ شەش دەماغ و دڕکە پەتک دەست بە دروست بوو دەست پێ دەکەن دەماغ و دڕکە پەتک هەفتەی سێیەمە ونیە؟ هەفتەکان دیاری کرد باشە ئێستا ئەرێ ئەی. شەشەم چی ڕوودێ؟ ئایا یەکەم جار شەشەم ڕووەدا؟ شەشەم کامەیە؟ دەماغ و دەرگە پەتی هەفتەی سێم بە یەکەم جار ئەوە نەخێر هەفتەی دووەممان هەیە ئەمە کەواتە ئەوە هەم نییە. هێشتا وێڵاشمان هەیە. چارەم بڵقی بی چارەم چی ڕوویدا؟ وێڵاش دەست بە دروستبوون دەکەن. باش ئەوە ڕاستە تا ئێستا. دوای ئەوە یەکەم کۆرپەر دەتوانێت پارێزگە لە پلەی ئەوە سێیەکی سێیەمە. ئێ ئایا ئەکرێ لە هەفتەی دووەمەوە ڕابچینە سەر سێیەکی سێیەم؟ نەخێر. سی ئەرێ چارەم چارەم چیە وێڵاش باشە وێڵا یەکەم جار لە هەفتەی دووەم وێڵاش دروست بووە. شەشەم چییە؟ هەفتەی سێیەم دەماغ و دڕکەپەتێک دەست بە دروستبوون دەکەن، تەواوە. پێنجەم دوو چاو دوو گوێ، بەڵێ تەواوە. سێیەم چییە؟ سێیەم پەنجە دروست دەبن، بەڵێ لەگەڵیدا. دووەم ئێسکەپێکە لە سێیەکی دووەمە، ئەوە چەند سێیەکی یەکەمە. بەو شێوەیە وەڵ وەڵامەکان گەر بە ڕیزبەندیەکە دێ خوارێ. بە هەفتە دوای سێیەکی دووەم، سێیەکی سێیەم. پرسیاری 46 کام لەمانە ڕێگە لە دەرپەڕاندنی کام لەمانە ڕێگە لە دەرپەڕاندنیان دەگرێت بە درێژای ماوەی سکپڕی بە درێژای ماوەی سکپڕی ئەوە لە 2022 خۆی دوم هاتووە بە درێژای ماوەی سکپڕی چ شتێک لە ناگەڕ دەربدرێتم هۆرمۆنی هاندەری چکڵدانە، هۆرمۆنی هاندەری تەنی زەرد، بەڵێ هۆرمۆنی ڕێگری دەکات، کام لەمانە ڕێگە لە دەرپەڕاندنیان دەگرێت، لێیان ئەگەر دەربپەڕێتن بە درێژایی ماوەی سکپڕی نایەڵێتن هێلکە دەربپەڕێتن هەتا کۆرپەل لە دایکە بیتن. لەسەر وێنەکەی ئەو لوولە خوێنانەی کە بە ژمارە یەک و دوو ئاماژەیان پێکراوە، ئەو لوولە خوێنەی کە بە ژمارە یەک و دوو ئاماژەیان پێکراوە ئەوە چنە؟ تورەکە زەردە نێ نەخێر ئەلەن تۆێسە ئاماژە پێکراوە بەڵام ئەڵێ لە چێ پەیدا دەبن لولەی خوێنەکان لە چێ پەیدا دەبن لولە خوێنەکان گوتمان لە allantois دروست دەبن وابوو پرسیاری 48 پرسیارێکی چەند پرسیارێکی کەممان ماوە دووبارە وێنەکەی هاتووە. بە پشت بەستن بەو شێوەی بەرامبەر کاتی منداڵبوون کۆرپەلە لە کاتی منداڵبوون کۆرپەلە بە کام پێکهاتەدا دەڕوات؟ ئەوە 2022 خولی دووەم هاتووە. ئەوە هێلکەدان ئەوە ئەوە هێلکەدان ئەوە جۆگەی ڤالوپ ئەوە منداڵدان ئێرە ملی منداڵدان ئەوە شیان زێ سێ لەگەڵ پێنج. باش لەسەر وێنەکە شوێنەکەی بیناسۆ سێیەم چی بوو ملی منداڵدا پێنجەمیش زێ کەواتە سێ و پێنج لقی سی ڕاستە. 49 گۆڕانی morula بۆ blastocele دانە بۆ ئەوەی morula ببتە blastocele دانە پێویستی بە چیە؟ پێویستی بەوەیە خانەکانی morula دابەش ببن و شلەیەک دەربدەن؟ نەخێر morula پێویستی بە چەقین هەیە؟ کێ پێویستی بە چەقین هەیە؟ سی پێویستی پێویستی بە چی هەیە؟ بە وەستاندنی تەنی زەرد؟ نەخێر پێویستی بە زنجیرەیەک کەمە دابەشبوون هەیە، کەمە دابەشبوونەوە ئاگادار بن، نەخێر ئەی کامە ڕاستە؟ بۆی morula ببتە blastocele دانە برێ پێویستی چی بەسەر بێ؟ دەبی ببورن پێویستی خانەکانی morula دابەش ببن و شلەیەک دەربدەن کەواتە لقی A ڕاستە ئاگادار بە. پرسیاری 50. ئەو دوو پرسیارەمان مایە تەواو ئاخری پرسیارەکان بابەجان ئاگەدار بە. پرسیاری 50 ئەو ساڵ هاتووە لە 2023 لە بەرایی هاتووە لە امتحانی تەمهیدی لە کام لەم پەردانەی خوارەوە پەردانە پەردەکانی کۆرپەلەی خانەکانی یەکەمی خوێن کام لە پەردانی خوارەوە خانەکانی یەکەمی خوێنی تێ پەیدا دەبن؟ خانەکانی یەکەمی خوێن کەنجین پەیدا دەبن؟ کێ دروستی دەکاتن؟ خانەکانی یەکەمی خوێن تورەکەی زەردێنە. پرسیاری 51 و ئاخیر پرسیار تۆپەڵێک خانەیە تۆپەڵێک خانەیە بۆشایەکی گەورەی هەیە پڕە لە شلە تۆپەڵێک خانەیە بۆشایەکی گەورەی هەیە پڕ لە شلە، کاتێک دەگاتە منداڵدان بەناپۆش ئەستوورەکەی منداڵدان دەنووسێت و دەچەقێت، چ پێکهاتەیەک بوو؟ morula یە یان هێلکە پیتراو یان هێلکە پێگەشتوو یان blastocele دانە؟ blastocele دانە. ئەو دوو پرسیارانە ئەمساڵ هاتۆ لە خولی بەرایی لە 2023 ئەوە لەسەر. ئەو پرسیارە وەزاریانە بوو کە لە 2010 وە تا 2023 لەسەر کەرتی سێیەمی سکپڕی هاتتەوە. هەوڵدە زۆرترین پرسیار حەل کەی تا بتوانی بە تەواوەتی کەرتی سێیەم یان بە تەواوەتی زیندەزانی کۆنتڕۆڵی بکەی. هیوادارم سوودتان لێ وەرگرتبێتن. سەرکەوتوو بن.